ئارامی ناوماڵ تەنانەت هەر ژن و مێرد ناگرێتەوە. کاتێک کە ماڵ دروست دەبێ ژن و مێردێک دەگرێتەوە، پاشان منداڵەکان. منداڵەکانیش هاوبەشن لە نێوان ژیانی ئەو ژن و مێردەدا بە تەبایی خۆشحاڵ دەبن، بە ناڕەحەتی ژیانیان تاڵ دەبێ. وە پاشان ئەو ئارامی ناوماڵە، ئەو تەبایی ناو خێزانە پەیوەستە بە بنەماڵەکانی ترەوە. واتە گەر ئەو ژن و مێردە ماڵێکی تەبا بن، ڕێک و پێک بن، ماڵی باوکی کچەکە زۆر ئاسوودە و ئیسراحەتن. ماڵی باوکی کوڕەکە، خوشک و براکانی، کەسوکار، بەتایبەت ئەوانەی کە موسڵمانی باشن، کە ویژدانیان زیندووە، کە وەکو جەنابتان ڕۆشنبیرن، چاویان ڕۆشن دەبێ، دڵیان فەرەح دەبێ، دوعای خێر دەکەن کاتێک کە دەبینن کچەکەیان کە شووی کردووە، کوڕەکەیان کە ژنی هێناوە، سوپاس بۆ خوای پەروەردگار لە ماڵێکی تەبادا ژیان بەسەر دەبەن. بۆیە قورئانی پڕ بەرەکەت و بەخشش لە سوڕەتی النحل دا زۆر بە وردی تیشک دەخاتە سەر ئەو بابەتە ئاماژە بە خاڵێکی زۆر گرنگ دەکا ئەویش ئەوەیە خێزان ئەگەر تەنانەت لە ناو ماڵێکا بوو هەر بریتی نییە لەوەی کەوا خانوویەک هەبێ بچینە ناویەوە سەقفێک دامانپۆشێ گەرمامان نەبێ سەرمامان نەبێ نەخێر گرنگ ئەوەیە چوارچێوەی ئەم خانووە هەر خانوو نەبێ ماڵ بێ بۆیە پەروەردگار لە سوڕەتی النحل دەفەرمێ واللە جعل لکم من بیوتکم سکنا اللە سبحانە وتعالی بۆ خۆی گێڕاویەتی ماڵەکانتان بەشێک لە ماڵەکانتان سەکەنە ها من بیوتکم مینەکە بۆ تەبعیضە بۆ بەشێتیە واتە هەموو ماڵێک هەموو خانووێک سەکەن نییە هەموو بەیتێک واتە هەموو خانووێک کە سەقفێکە و چواردیوارێکە چەند ژوورێکە مەرج نییە سەکەن بێ اللە سبحانە وتعالی بە ڕەحمەت و میهرەبانی خۆی دەگێڕێ هەندێک لە ماڵەکان بە مایەی ئارامی واتە ماڵ ئەبێ شوێنی ئارامی بێ. ئەگەر جەنابت ئێستا بینەری ئەم پڕۆگرامی کلیلەی لە کەناڵی دیمەنەوە. سوپاس بۆ خوای گەورە لەگەڵ هاوسەری بەڕێزتا لەگەڵ منداڵەکانتا دانیشتووی ماڵەکەت ئارامە کێشەو ئاژاوەتان نییە خۆش بەختن حورمەت و ڕێز لە نێوانتاندا هەیە وەڵای بە قسەی برات بکە یەکسەر هەستە سوزدەیەکی شوکر بۆ خوای پەروەردگار بەرە. دەستەکانت بەرز کەوە بڵێ یاڕەبی خوایە ئەمە ڕەحمەتی تۆیە ئەمە بەرەکەتی تۆیە کە بەسەر ئەم خێزانەی ئێمەتدا ڕشت و سوپاس بۆ خوا ئارامی لە ناوماندایە لە پەنا یەکە هەست بە ئارامی دەکەین چەند خۆشە ماڵێک کە ژن و پیاو منداڵەکان لە ژێر پەڕوباڵی خۆیان دەخەن و هەمووان بە ئارامی دەخەون هەمووان بە ئارامی پێشوازی ڕۆژێکی نوێ دەکەن.